بگومان لئستایا بەهۆی زۆری بەکارهێنانی سۆشیاڵ میدیا و کاریگەریە باش و خراپەکانی لەسەر هەر تاکێکی نێو کۆمەڵگا بێگومان ڕەنگدانەوەیەکی گرنگی هەیە. کەم کەسەیە کە تەکنەلۆژیای بەکار نەهێنابێت لە هەر ماڵێکە ئەبینین تەکنەلۆژیا بەرۆکی هەر کەسێکمانی گرتووە. ڕەنگە هەمووان لە ڕۆژێکە ئەگەر هاتوو سۆشیاڵ میدیا بەکار نێنین وا هەستەکەین شتێکمان لێون بۆ یاخود بەدەرین لە هەندێک بابەت کە ڕەچاوی ئەوە نەکەین کە بچینە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان و بزانین چ بابەتێک یاخود چ مەبەستێکی گرنگ لە نێو سۆشیاڵ میدیا ئەگوزەرێت. بۆی ئەمڕۆ ئێمە بە دیوەنەرێن یەکەیە باسەکەین ئاخۆ تەکنەلۆژیا چ کاریگەرێکی نەرێنی خستۆتە سەر پەرتبوونی خێزانەکان لە ئێستای زۆرێک لە خێزانەکان کە ئەبینین ڕەنگە پەرتەوازە بوو بێتن یاخود زۆرێک لە ئەندامانی خێزانەکان لە بەیانی و تاوکو ئێوارە سۆشیاڵ میدیا بەکار ئەێنێت ئەمە وایە لێ کات خێزانەکان بە یەکیشەوە کۆ نەکاتەوە. بۆی لەم نێوەندە ئێمە گفتوگۆیەکی چڕووپڕ لەسەر ئەم بابەتەکەین ئاخۆ پەروەردە چ ڕۆڵێکی کاریگەر ئەبینێت لەوەی کە بتوانین دووبارە خێزانەکان بگەڕێنەوە لای یەک تەکنەلۆژیاش بە ڕێگەیەکی کەمتر بەکار بێنن و لانی هۆشیاریەکەش تا چەنێک گرنگە لە بەکارهێنانی تەکنەلۆژیا. ئەم پرسیارە کۆمەڵێک پرسیاری تر گفتوگۆی لەسەرەکەین لەگەڵ میوانێکی خۆشەویستمانە لە ستودیۆ ڕۆژێکی نوێ لە لامان میوانە بە میوانداری زۆر بەڕێز ئەکبەر خەریب بەڕێزیان ڕاوێژکاری پەروەردەی لە لامان میوانە بە خێراتی سڵاو لەبێت. بەیانی باش بۆ ئێوەی بەڕێز بۆ بینەرانی خۆشەویست. کاک ئەکبەر، من دەستپێک باسم لەوە کرد تەکنەلۆژیا بەرووکی هەر تاکێکی نێو کۆمەڵگەی گرتووە. پێت وایە لەلایەنی باشەکەیەوە زۆرترین کاریگەری هەیە یاخود لەلایەنە نەرێنیەکەیەوە؟ دەست خۆش بێت. بەناوی خوای بەخشندە سوپاس بۆ ئێوەی خۆشەویست و بۆ بینەرانی خۆشەویستی کوردستان. وەڵات دیارە و تەوەرە و بابەتە بابەتێکی گرنگن، چونکە لە ڕاستیە تازە تەکنەلۆژیا بووە بە پایەک و بووە بە ڕەهەندێکی گرنگی واقعی هەموو کۆمەڵگاکانی دنیا و خێزانەکانی دنیا. بیرمان نەچێ خێزان یەکەیەکی گرنگی کۆمەڵگایە. ئەم یەکە مادامن ئەوەندە گرنگە پێویستی بە نەخشە ڕێگا، بە دیدگای ڕۆشن، بە بیروبۆچوونی دروست، بە مەعریفە و زانست، بە سەقافە، هەموو ئەمانە سەوڵن بۆ بەڕێوەبردنی کەشتی خێزان. ئەگەر خێزان ئاگادار نەبێت لە هەموو ڕەهەندەکانی ژیان، دڵنیا من سەوڵەکانی لە کارەکەی و نوغرۆ بێ و تیاچێت. یەکێک لەو شتانە تەکنەلۆژیا باڵ بەسەر هەر خێزانێکا بکێشێ بە دیوە نەرێنیەکەیە تووشی کارەساتی یەکاتەوە. بێگومان تەکنەلۆژیا یعنی شتێکی دووسەرەیە، هەروەکو چەقۆ چۆن ئێمە بەکاری دێنین، بۆ سوود بەکاری دێنین هەیە، بۆ خراپ بەکاری دێنێ تەکنەلۆژیا شەمان ڕۆڵی هەیە. ئەگەر وریای نەبین چەقۆیەکی کوشندەیە بەر دڵ و دەرونی هەموو تاکەکانی خێزانەکەوێت. باشە، زۆر کاتەڵێن ئێمە تەکنەلۆژیا بۆ ئەوە هاتە پێشەوە کە مرۆڤایەتی سوودی لێ ببینێ و بتوانین پەیوەندیەکانمان نزیکەینەوە، بتوانین پێداویستەکانی ڕۆژانەمانی پێدا بینگەین، بتوانین ئاڵوگۆڕی کارکردنمان هەبێت. تەکنەلۆژیا وای کرد سنوورەکانی بەزان، یانی توانرا پەیوەندی نێوان وڵاتێک بۆ وڵاتێکی تر نزیکتر بکاتەوە. ئەمانە هەمووی کاری پێشکەوترترا کە بکرێ و لە هەمان کاتیشا ئێمە لایەنە نەرێنیەکەی کە ئەوەیە کە لە کۆمەڵێ دابوو نەریت و کەلتور و و هەروەها لایەنی پێگەیشتنمان هەر لە مناڵی بگرێت تا قۆناکانی تر کاریگەری خراپی لەسەر بەجێشتی. ئەم کاریگەریە ئەگەر بەردەوام بێ ڕۆژ بە ڕۆژ لەوانەیە دوجار ببینینەوە ڕەنگدانەوەی لە منداڵەکانمانە چۆنە بێگومان. و چۆن ئێمە بتوانین تەکنەلۆژیا لەلایەنە ئەرێنیەکەی و بەکاربێنین، ئەو سوودەی بەکاربێنین لە دوجارە چۆن ئەڵێ لەم ژوورە دانیشم گڵۆپەکەم دایکسان و ئەگەر پێویستم نەما با گڵۆپەکە بکوژێنەوە، نەوەکو 24 کاژمێر ئەم گڵۆپە ئیش بکات. چۆن تەکنەلۆژیا وا لێ بکەین؟ تەبان کاتێ شتێک ڕوو لە خێزانێکەکە ئەگەر ڕێ وەکو ڤایرۆس و بەکتریای زیان بەخشوایە، ئەگەر ڕێ بە دوای لاوازترین سەنگەرە لەوێ بدا لەو خێزانە، لەناو خێزانیشا لاوازترین فکر، لاوازترین کەسێتی و شەخسێتی لە ڕووی ڕووبەڕووبوونەوە بۆ شتەکان بریتێ لە منداڵ. بۆیە تەکنەلۆژیا کاریگەریەکی نەرێنی گەورەی لەسەر منداڵدانەوە. بەداخەوە ئێمە گەورەکانیشمان ئێستا ئەگەر بڵێ منداڵێکی حەقیقین لەوانەیە ڕازگۆ بم لەگەڵ ئەو بابەتە، چونکە گەورەکانیشمان وەکو دایک و باوک یعنی معریفەیەکی قوڵ، معریفەیەکی سەقافیمان نییە لەگەڵ مامەڵەکردن لەگەڵ تەکنەلۆژیا. ئەو دنیای ڤێرجواڵە کە دنیای ناحەقیقیە
بەڕاستی تەکنەلۆژیا زۆر بۆ ئێمەی دروست کردووە. مرۆڤێک دروستە کات لە ئێستا لە ناو کۆمەڵگەی خۆمانە کە دوورە لە واقیعەکەی خۆیەوە. مرۆڤێک دروستە کات دوورە لە بەهاو قیمە ئینسانیە قوڵ و گرنگەکانەوە. مرۆڤێک دروستە کات کە دوورە لەو پەیام و ئامانج و بغایە گرنگانەی لە ژیانە کە مرۆڤی بواتووە. ئێستا ئێمە تەکنەلۆژیا لە جیاتی ئەوەی ئینسانێکمان بۆ دروست کە ئازا و بیۆر و جەریع بێ لەگەڵ ناڕەحەتیەکانی ژیان، مرۆڤێکی بەناز و مرۆڤێکی خۆپەرستە خاتە ناو کۆمەڵگا و مرۆڤێکی پەمەیی. بۆیە ئێمە بەڕاستی کاتێک کە ئەم شتە ڕوو لە خێزانەکە بەرپرسی یەکەم بریتێ لە دایک و باب، ئەبێ دایکان و باوکان قەڵغانی حەقیقی بن و بە فیلتەرکردنی بابەتە ئەرێنی و نەرێنیەکان بن بیخەنە ناو خێزانەکانیانەوە. واتە دایک و باوک ئەو فیلتەرن ئەتوانن هەموو شتێ لە ژیانە ئەگەر نەرێنیش بێ بیگۆڕن بۆ ئەرێنی بۆ خێزانەکانیان. کەواتە کاتێک نەرێنی بوون باڵە کێشێوە سەر خێزانەکە، سەرچاوە حەقیقیەکە و دەرباز و مەدخەلەکەی بریتێ لە دایک و باوک. تەکنەلۆژیا لایەنێکی ئەرێنی گەورەی بەرجەستە کرد بۆ کۆمەڵگەی بەشەری. ئێمە لە سەرەتای دروستبوونی ئەم تەکنەلۆژیا پێمان وابوو ئەمە بۆشاییەکی گەورەمان بۆ پڕکاتەوە، بەڵام ئێستا بۆشاییەکی گەورەی بۆ دروست کردین. ئێستا مرۆڤە ئەلیکترۆنیەکان جێگەی مرۆڤە واقعی و حەقیقیەکانی گرتووەتەوە. ئەم چەند ڕۆژە لە یەکێک لە تیڤیەکانی دەرەوەی وڵاتی خۆمان بینیم یەکێک لە کارمەندەکان بە دارێک بەربووە ئامێرێکی ئەلیکترۆنیە شکان. کاتێک مقابلەیان کردووتیان بۆ واکەی وتی ئەمە جێگەی کەسابەتی لە من گرتووەتەوە، ئێستا منیان لابردووەم ڕۆبۆتەیان هێناوە ئیش و کاروبارەکەی منەکە. زۆر خراپە کاتێک تەکنەلۆژیا بابەتە ڕۆحیەکەش لە ئێمە وەربگرێتەوە، بابەتە واقعیەکەش لە ئێمە وەربگرێتەوە، چونکە ئێمە پێناسەی تەکنەلۆژیا لەلای ئێمە ئەبێ ئەم نوقتە بێت بۆ هەڵسوڕاندنی و خێراکردنی کاروبار و وەسایلەکانی ژیانی ئێمە، نەک بۆ بەدیهێنانی ئامانجی خودی تەکنەلۆژیا بێ. ئێستا لە چی خێزانێکە تەکنەلۆژیا لایەنە ئەرێنیەکەی بە تەواوی بەرجەستایەکە؟ شەخس ناڵێم، خێزان ئەڵێم، زۆر بەکەمی. بۆیە بەڕاستی خێزان دایک و باوک حەرەس و چاودێری یەکەمی بەردەم تەکنەلۆژیان لە مەدخەلی ماڵەوەیان ئەبێ زۆر وریابن، زۆر تەندروستانە مامەڵەی لەگەڵا بکەن. زۆر باشە. کەواتە کە بەم ڕێگایە تەکنەلۆژیا باڵی کێشا بێت بەسەر کۆمەڵگەی کوردیا لەو کاتی کە تەکنەلۆژیا هاتۆتە نێو هەرێمی کوردستان و هەمووان بێجیاوازی تەکنەلۆژیا بەکار ئەهێنین، پێت وایە ئامارەکان پێمان ئەڵێن لە ئێستایە پەردبوونی خێزانەکان هۆکاری سەرەکی یاخود ڕێژەی ئامارەکان لە ئاسێکی زۆر بەرزایە بۆ پەرتەوازی و لێکترازانی خێزانەکان؟ بێگومان یەکێک لەو دادگاکان و بەندیخانەکان ئەوەمان بۆ سەلمێنن کە بەڕاستی زۆربەی گرفتە کۆمەڵایەتیەکان ئەگەڕێتەوە بۆ تەکنەلۆژیا. هونەری مامەڵەکردن لە تەکنەلۆژیا پێویستی بە باگراوندێکی فکری و پەروەردەیی و معرفی قوڵ هەیە. بەداخەوە ئێمە ئەوەمان نییە. شەپۆلی گۆڕانکاری زۆر بە خێراییاتە ناو ئێمەوە. کاتێ ئەو بە خێراییش کاتە ناو ئێمەوە، ئێمە نەمانتوانین گورج و گۆڵ فریای خۆمان بکەوین لە هەمبەر ئەم بابەتانە خۆمان تونوتۆڵ کەینەوە، خۆمان ڕێک و پێ بکەین و کۆمەڵی فیلتەر و قەوانین و یاستا و دەستور و بنەمای بۆ دابڕێژین. زۆر کاریگەری نەرێنی لەسەر ئێمە کرد. ئێمە لە ڕاستیە ئەڵێ کاتێک درەختێک گەڵاکانی زەردەبن، وشکە بن، پەلەکانی سیسە بن، نابێ بچی لە پەلەکانیەوە دەست پێ بکەی، ئەبێ بگەڕێتەوە ڕێگەکەی، بزانی گرفتی لەگەڵ خاکا چییە، گرفتی لەگەڵ واقعا چییە، لەوێەوە شتەکان خراپە بن. بەڕاستی ڕەگی ئێمە لە ناو خێزانایە. خێزان کاریگەری گەورەی هەیە، ڕەگی ئێمە لە ناو پەروەردایە. پەروەردە کاریگەری گەورەی لەسەر ئێمە لە ڕاستیە لە ڕابردووە، لە چەند ساڵی ڕابردووە هیچ بنەمایەکی فەلسەفی پەروەردەییمان نییە بۆ بەڕێوەبردنی ئەم کۆمەڵگا. تۆ تەماشا بکە هەتا ئێستا ئێمە لە هزری مناڵەکانمانە، لە تێفکرینی مناڵەکانمانە ئەوە ناچێنین کە بەڕاستی مرۆڤی بلیمەت ئەوەیە کە یعنی سەرکردەی کۆمەڵی مرۆڤی ئازابێ، نەک سەرکردە بێ بەسەر کۆمەڵی مرۆڤی کۆیلەوە. لە ئێستا وای لیاتەوە پێناسەمان بۆ سەرکردە، پێناسەمان بۆ سەرکردەی خێزانی، بۆ ڕابەر، بۆ ڕێبەر، بۆ ژیان، بۆ تێڕوانین بۆ موشتەکان. بەڕاستی ئاڵنگاری زۆر زۆر گەورەی تێدایە.
أبي أواني نايا نخبة أواني نايا روشن بير أواني نايا خم خورة حكمة ودا صلاة نخش الرجاء وبلان وديد جاي كي ورد ودقيق دابني ببري وبرنيم كمال جا شون كيست دايك وباوكشك لجندك دايك وباوكشك لجياني خوي أنا براسي فريا أوان هكون فلسفة بروردي دارجن بخزانة كي خوي أبي هم بانه كبي أبي صندوق كبي دستي فيا كان فكرة بروردي كان لخزانة كي أنا جيب جيب كان لكو إما توانين أما بكل لنا وناون دخوين نك خندم جا كانوا لكرتي بروردوا استاد كرتي برورد من خو ما مستان براسي دقت مداوا تكنولوجيا تنها لا يعني تعليمية كيات وتربية كينات يعني في ركريت شون كمبيوتر بكار بيني موبايل شون بكار بيني تكنولوجيا تشيا بارشا كاني تشين حتى استلا يعني بروردي كي دركي بينا كراوا لكاتك دا انسان او اندلا يعني معنوي وتربية كي لجيانا جرينجا ريك بخريتوا تعليمية كي زور جرينجا ريك جرينجا للسيستمي بروردي بكريت با بروغرامي كي تايبت لاينا ارينيو نرينيا كي بوخن كاران رون بكريتوا هلا قناغي سرتايانو تا قناغا كاني دواتريش اما بكريت با بروغرامك تا چند كاري گريبه بيگومان زور زور گرنگا كي اما وشياري معملا كردن لغل تكنولوجيا بكين بيكيك لتورو بابت سر منهجي نو قتاب خانه كان من چون كاو من دالانا كا اما پرورده انا كين او شتانه انتيا اچينين كلا گوربونا انجام يدن اگر اما او من دالا توی رفتار و معامله کردن و آکار من تیانه چه نابی لگل چم ککانه دو این نه توانی مرووی که سر کوتو بی دو این لگل شتکانه توشی روبروبونوی که دجواره بی وی زور گرنگا بیگو من لناوندی خویندن و کرتی پرورده گرنگی بلعنی معامله کردن لگل تکنولوژی بدری بداخل ولی استادانیه زور باشا ما مساز زور کاتیه ما اگر بگرینو بر رابردو کالین رابردو زوش تی جوانی تیابو یعنی بگو من برستان ماموسان یعنی اما همو من با قناقی طلباتی و روشتوین یعنی خیلی کار بوین و اوی که زور خوشش بوا او وعد و پیمانه بو کلمال و پیان نوی اگر تو در چی پاسکیل بوا کرم اگر تو در چی ام هاوینا اتوانی بچی لو نادیه یعنی لو یعنی یاری بکی بلا مثلا پیچوانه بو تو رکال اگر در چم توانم آیفونی که چواردم باب کری اگر در چم توانم نازم چیم باب کری یاری پیپ کم بر شاشه تلفن اگر که همیشان تیه کرنا یعنی ام رگایا ویلی حتوا رگایی که با منال درست کرد رسکی که با درست کرد و که منالی خوی نبینه یعنی چش داشتکان نبینه تو کما مساعد تا چند امن لنا خوین کارانا بطیه که یعنی هست که خوین کاری لگل خوین کاری چی که او جیازیش درست کرد که ما مرو به همی حال سنگ بید اما تا چند با اقارش خراب با من با تکنولوژی اکر بمشوید پرسیارکت زور جوانه دستت خوش بید لراسیا پیشوی ولامی او به ما دنیای مدرن او شتانه کلی ورگرتوینه تو لو شتانه قشنگ و گورترن که پی بخشیوی و اتا کومل یعنی مادی پی بخشین کارکانی بو آسان کردوین به چرکه یک من پیامکانی خو مگینم به تو بلام دیان چم کی روحی لی ورگرتو ما تو لاستی تو مثلا که تیکل می که خزمی که او رمی که هاو پیشمی بویا ایم وریا بین بر راستی تکنولوژی او شتانه کلی ما نو رگری گورتر نبی لو شتانه پی ما نبخشی یک چکلو کار ساتانه که ایم وکو دایی کو باوکو کو دیدگای خیزان لی اروانین او بلین ناشرعی و ناپسندانه که با مندالکان معنی ادهی ایم زور خراب یعنی معامله لگل پرورده کرنی منالکان معنی اکین باورم پیب که او قصه هی که علی پرورده کردن لکه و دست پیکا لبیس سال پیش بونی منالا و دست پیکا یعنی دایک و باوک ابیت زور ورد معامله لگل منالکانی انا بکن چون که او شانی لدمی دایک و باوک که ویت خوار و همویا بیب فرنگی لرستا لدلو درونی منالکه اگر او شانه همویان و شی جوان بن پیامی تی ابی خوان رساله به ابی بخوان منالی که خوان پیام خوان رسال خوان دیدگای رون و اشکرا بو خوی اما او بلینانه ان پی دین بون مونه استمن دال هيا نمره کی زور باشی نه چن پولی کی بریوا لسر او بلینانه روشتو لگل مالو و مالو پیان و ابوا او یه هو کاری تو انستکانی ام نالا بر زکات ولا کاتیگا کاتیگا با دنیا او سوشال میدیا او تکنولوژیا او آیپاد و شاشا الکترونیکان من دالا که با تواوی کاول بی با تواوی ویران بی لنتیجه نتیجه چه خراب دا بده سوا بای دایکان و باوکان زور گرنگا ایش لسر به هاو قیمه انسانی و اخلاقی کان بکن لمن دالا نک دنیای جمالت و روالت چون که براستی ما مستاسر که یکی کلو گرفته حقیقی یعنی استبروی که یک کمالگای
گرتوا دست حال گرتن ل دنیای کمالت لسر حسابی دنیای جمالت زور خرابه ایما پی معنوای اگر مالی کی جوان خواردنی کی خوش جلوبرگی کی باش معنی بیتری ممروفی کی بختواری باور که زور بمانی است جلوبرگ من جوانه بلام درون من زور ناشرینه زور بمان مرتبین لرگی ریخستنی مال معنی و بلام زور آلوزین لروی بیر کردنه او بوی اوی گرنگ انسان کدس پیب که با چاک سازی لنا اوی خوی بیت که تی ایم ناوی خو من ریخسته و تواییشتگان بر ریکیه بینین من دالکانیش بوشی اویه ابیر بو پرورده کردنی من نالکت لو دست پیه نکی لخودی خود و دست پیب کهید یعنی تو بو نمونه ریزگرتن لدراوسی کت باورم پیب که اگر یک جار درفت بم نالکت بدهی بیر ریزی کردن برانبر بدراوسی کت یعن برانبر بما مستاکه یعن برانبر بر کسی کی گوره انجام بده ایتر درفت داو بوی که مروف یک دنیا یک بیر لبیر ریزی ابیر لسرطا وریای امن داله بیبزانی انگاوکانی جیانی چونه نید بداخو یک چکلو شتانی که یما کلو کاولی منال من کردو و بریتی لبلینکانی دایکان و باوکان چند جوانه تو بلین با منداله که بیت اگر تو ام سال در بچی لقطاب خانه ببی با پلی اوانده مثلا شتیکت بو اکم که اوانده جوان به همو هورکانی نیبی با نمونه یکی لوشتانه سردانی گوره ترین پیشانگات پیکم با نمونه پیشانگای که که نوا وعد بیم سپونسری بکم با منداله کت سپونسری بکم همو آورکانت بانکم لمال و پیشانگای که کتب که نوا که کتب یکیان پی بخشین خو معنی هنگاوی بچوکن بلان پیامی گوره ایتی آیا بدا خو ایما پی منوای منداله که کارتکی بینی تو بسر کوتوی نمره یکی زوری تیا بی هموش تیکی کردو باور که یکی کتر لگرفتکان اوه ایما چاو من لسد تعلیم نکتر بیا من دالک نمره برز ویتر مشته که آقا من لعکاری برزی نیه که لدائی کانو باو کانا چه تا قطاب خانه که پرسیار لعکاری من علاکه یکا نک لنمره من علاکه درسته ایما مامستاین دائی کانو باو کان دینا یعنی اداره که من پرسیار که علی مامستاین یا من دالکم زیره که یعن تماله ناله بر روشته یعن خوانه خواست خرابه بوی ایما بر راسی علی آوکل لسر و لیله ابی بگر رینو سر چاوکان دائی کانو باو کانو خیزان خوان چاکن دلیا من کوملگو من داله کی باش دیت نامه که اکبر بسیت لالانی درونی خودی کسکان کرد اما بابتی که زور جوانه زور کاته پردبونی خیزانه کن لچی و سرچاو اگده رنگ دو هاو سر بیک و کون ناکوکی و دمقال لسر بابتی من داله کلم کاته گوی لیان ابد رنگ اچه تجور تایبتی که خوی رنگ سه زوری نی منالان جوری تایبت بخوانه اگر واش نبید بیک و لیک جورا کوب نوا خوی سقال کاد با تکنولوژیا او عامل تکنولوژیانی کلبر دمیاتی یعنی گونه بدای که کیا باو که که اکونه دم قالی خوان زور کاتی شی که من دالک تو را بد لبابتی دای که که بچی آشتی کاتو آچی آیپاد که آتی یا موبایل که آتی امش هو کاری کی تر بو اوی که تو قیچه که با من دالک تو را بی بو تو را بونه هیچ لموزو نگوره هیچ لبابت که نگوره اتوانی و کچون علی من دال پاداش تو سزای هی که تو پاداش یا سزای کی وقت تون دیشینه ای که روب کات اوی که تکنولوژیا بکار بینه اتوانی و کوی آماجت بکر کتاب بخوانه تو یان بی بیت هولی کی سینمایی یان بی بیت پیشانگه یک باشه و از فرمو برزد آماده شد که بام باید لراسیا دست خوش به زور زور دروس و تن دروس دا سپس لسالی 1883 سروکی که امریکا هر بنای روزفلت قصه که زور جوانو پرورده ای کرد لیکه متاری و تی با گلی امریکا من نازانم خری که پرورده کردنی الیسی کچم بم یان سروکایتی امریکا یعنی پرورده کردنی من دالکی لیک چند لگل سروکایتی امریکا و اندب پروسی پرورده کردن پروسی که گرمگو حقیقیه بوی براستی اگر دایکان و باوکان خودی خوان بو شویه تیه نگن براستی کارساتی که زور زور گوریه بوی ایما ابی بگر رینو ناو حقیقتی معنا کان بزانین بو چی خریکی دروس کردنی ام انسانی سیری بکه استا ایما برو دایکان و باوکان بدوینا بلی بو چی من دالکت استی خراب علی والله جا چیم با نکردوا جلو برگی جوان چی بیو بای اکرم جوری نوستنی تایبت نزانم کمالشت رزکا بدوایی که باور که همو اوانه دنیا جمالتن دنیا کمالتک مهمتو انسان گرنگ لر روی ناو دستکاری بکی نک لر روی دروا مروف لر روی ناو خوی ری خستوا زور زور مهمه یکی کتر لو کار ساتانه لپرورده کرنی منالکا مانا وشی ناو نخیره بکاری نانین ایمه باور کن بشه که اساسی لجیانه
لگل جیان کردن لگل هر مروری کی چوار دور تا بریتیلا ناآن خیر. اما ناآن خیر معنی برام بر بام دال کارمان. باید که چنین ناو پروسه او سرگیریتی شویسه که لگرفت کانی نیان جنوب پیاو بریتیلا وی که پیاو که با خزانه که لی ناآن خیر ناتیم با سفره ناآن خیر مچوار او با مال باوقت. ایتور دنیای لی رش بیه دنیای لی کاول بیه. اول اساسا ل چم کپر ورده کاتیا نچین راوا. وشی ناآن خیر با کاری نانی ل ناو خزانه زور زور میم. بداخوی اما دسمان لوا حل گرت و خوی لراسیا اگر پیاو اندازیاری دروس کردنی بالخانی گوره گوره بید افرتان اندازیاری دروس کردنی کسیتی انسانن بوی دایکان یکی کتلو بابتانی که گرنگن رولی دایکانه تکا موای لدایکانی برریز رول حقیقی خوی انداز بردار نبن چونکه واللهی ام کوملگا بشی که اساسی و گوره بسراوت و با افرتانو پیغمر درودی خوایلی به کهات ناو دنیای پیغمراتی یک قصه کرد و تی لگل خزانه کانتان باج من باشترین کسم لگل خزانه کنم کاروشش قصه کی تری کرد و تی آگاتان لخزانه کانتان بیت ام دو قصه ام دوشته فلسفه قولی تیاه پیامی زور گوره پرورده تیاه دایکان جنگاور حقیقی اساسی کن للاینی جیان او با پرورده کرنی من الان بداخ و است دایکان بر رول خواهان الناسن باور که چی با میوانداری ندوی خواردنی نانه کسی آگای لکسی نامنه خلکی بکارینانی موبایل و آیپاد و امانه است من یکی لخوین کارکانم پرسیارم لیه کردو او تی ما مستان لماو مانه بس باوکم و دایک می چی موبایلی کی ساده و سانه رشو سپیان پیه بابلین حتی اصلا انترنت من نیه یکی که لخوین کاره هر باشکانی ناو کتاب خانه کرد بایه ایم وریا بین هنری معامله کردن من روشن بیلی معامله کردن من لگل تکنولوژیا پک من نخواد به هیوه اوین سپاس با تو که اگفر به هیوه اوی که گفتو وکان من و اموشگرکانی بر رز وکو ما مساق ایم بتوانین تکنولوژیا بلانه ارینه کی بکار بین سویتی لیورگرین نه وقت چینه لعنه نرینه که او زیانه گوره لحمو بارکانه پیامم کنه. دوباره سپاس با آمده بود. سپاس بود.